ئەزیزان وەکو هەموومان ئەزانین منداڵانی خاوەن پێداویستی تایبەت خاوەنی کۆمەڵێک مافن، کۆمەڵێک با بڵێین تایبەتمەندین کە پێویستە ئێمە ڕەچای بارودۆخیان بکەین و مامەڵەکردن لەگەڵیانە بەهۆی تایبەتمەندی ئەو کێشەی کە هەیانە و حاڵەتی کە هەیانە جیاوازە و ئێستاش لە هەرێمی کوردستان لە جیهاندا زۆر گرنگی بەوە دەدرێ کە مامەڵەکردن لەگەڵ منداڵانی خاوەن پێداویستی تایبەتدا ئەبێ چۆن بێ ئەو ڕێکارانە چین و چ کاریگەریە بێت لەسەر ژیانی ئەم منداڵانە و بە تایبەتی ئێمە لە ماوەی ئەم هەفتەدا کە هەفتەی هۆشیاری ئۆتیزمە چەندین بەرنامە و بابەتی تایبەتمان سەبارەت بەم بەم شتانەوە هەم لە پەیامی ڕۆژ هەم لە بەرنامەکانی تری پەیامە پێشکەش کردووە بە دیاری کراوی ئەمانە بزانین مامەڵەی دروست چیە لەگەڵ منداڵانی خاوەن پێداویستی تایبەت ئەو حاڵەتەی کە منداڵەکە هەیەتی چۆن خێزان چۆن دەوروبەر چۆن کۆمەڵگا بەرپرسیارێتی هەیە لە مامەڵەکردن لەگەڵیانە و پێویستە چی بکەین بۆ ئەوەی کە باردۆخی ئەوان باشتر بکەین ئەو ناوەندانەی کە هەن ئەو سەنتەرانەی کە هەن ئەو لایەنە هۆشیاری کە میدیا ئەبێ بیگەیەنێ کە ئەبێ ڕێکخراوەکان بیگەیەنن سەنتەرەکان بیگەیەنن وەکو پێویست کراوە و توانراوە بارودۆخی منداڵانی خاوەن پێداویستی تایبەت بگۆڕێ باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری مامۆستا دیا عەزیز مامۆستای پەروەردەی تایبەت کە لەم تەوەرە بە خۆشحاڵیەوە لەگەڵمانە. مامۆستا دیا بەخێر بێی. زۆر سپاس. سپاس بۆ ئامادە سپاس بوونت. زۆر بەڕێزم. سپاس. مامۆستا ئێمە زانین هەموومان ئێمەی مرۆڤ ڕۆژانە مامەڵە لەگەڵ یەکاکەین بەڵام کاتێ دێینە سەر مامەڵەکردن لەگەڵ منداڵی خاوەن پێداویستی تایبەت مەبەستمان لێ چییە؟ بەڵێ، کەسانی خاوەن پێداویستی تایبەت هەموو ئەو کەسانە دەگرێتەوە کە کەموکوڕتییان هەیە یەکێک لەم لایەنانە، لە لایەنی ژیری یاخود لە لایەنی جەستەیی یاخود لە لایەنی دەروونی یاخود لە لایەنی جوڵەییەوە و هەروەها پێویستیان بەوە هەیە کە پرۆگرام و ڕاهێنانەکانی پەروەردەی تایبەتیان پێشکەش بکرێ بۆ ئەوەی بگەنە ئەو توانا و لێهاتوویی کە پێی بگەن و هەروەها کەسانی خاوەن پێداویستی تایبەت پێک دێن لە چەند شڵەژانێک، یەکێک لەوانە کە شڵەژانی شەبەنگی ئۆتیزمە یاخود شڵەژانی شڵەژانی کەموکوڕی ئاگاییە کەموکوڕی ئاگایی و فرەجوڵە کە ئەمە دووەم جۆری شڵەژانەکانە کە لە تەمەنی مناڵیدا نیشانەکانی دەردەکەوێت و هەروەها یەکێکی تر لە شڵەژانەکان شڵەژانی پەیوەندیکردنە کە گرفت بۆ مناڵەکە دروست دەکات لە لایەنی ئاخاوتن و قسەکردنیەوە و هەروەها یەکێکی تر لە شڵەژانەکان شڵەژانی جوڵەییە و یەکێکی تر لە شڵەژانەکان شڵەژانی فێربوونە کە ئەمانە هەمووی کاریگەری کاتە سەر مناڵەکە لە تەمەنی قوتابخانەی دانیشانەکانی دەردەکەوێت کە لە ڕووی خوێندنەوە و لە ڕووی نووسینەوە کاریگەری بۆ مناڵەکە دروست دەکات بۆ نمونە کاتێک مامۆستاکەی پێی دەڵێت ژمارە 51 بنووسە ئەو ژمارە پانزە دەنووسێت و بە پێچەوانەوە وەری دەگرێ و هەروەها کاریگەری دەخاتە سەر شێواز و خوێندنەوە و نووسینی لە قوتابخانەدا. یەکێکی تر لە ئەو کەسانی کە دەکەونە ناو قاڵی پەروەردەی تایبەتەوە کەسانی نابینایانن یاخود کەسانی نابیستانن و هەروەها کەسانی داون سیندرۆم کە کەسانی داون سیندرۆمیش یەکێک بەو جیاوازیە لە کەسانی ئاسایی دەناسرێت کرۆمۆسۆمێکی زیاترە لە کەسانی ئاسایی و خاوەنی 47 کرۆمۆسۆمن و هەروەها کەسانی بەهرەمەند و داهێنەرمان هەیە کە زۆر کەس نازانێت کەسانی بەهرەمەند دەکەونە ناو پەروەردەی تایبەتەوە و خزمەتگوزاری و ڕاهێنانەکانی پەروەردەی تایبەتیان پێشکەش دەکرێت ئەمە بە شێوازێکی گشتی ئەو کەسانە بوون کە لە ناو پەروەردەی تایبەتدا خزمەتگوزاریەکانیان پێشکەش دەکرێت. باش ئەگەر بێت و بینە سەر مامەڵەکردن ئێمە ئەمڕۆ زیاتر باس لە منداڵەکەین بەڕاستی ئایا ئێمە ئەگەر خۆمان منداڵێکی خاوەن پێداویستی تایبەتمان هەبێت لە هەر جۆرە لەو جۆرانەی جەنابت باست کرد یان برایەکمان خوشکێکمان با بڵێین هاوڕێیەکمان هاوسێیەکمان ئەم منداڵەیە بێ شێوازی مامەڵەکردنی ئێمە لەگەڵ منداڵێکی ناخاوەن پێداویستی تایبەت لەگەڵ خاوەن پێداویستی تایبەت دەبێت جیاواز بێت یان نا؟ بەڵێ شێوازی مامەڵەکردن لەگەڵ مناڵی خاوەن پێداویستی تایبەتدا بەڕاستی زۆر زۆر هەستیارە ئەبێت زۆر بە شێوازێکی جیاواز ئێمە مامەڵە بکەین لەگەڵ ئەم کەسانەدا و بە شێوازێکی تۆکمە و گرنگ لەبەر ئەوەی منداڵی خاوەن پێداویستی تایبەت چەند گرفتێکی هەیە کە ناتوانێت وەکو کەسی ئاسایی ڕفتار بکات بۆیە زۆ زۆر گرنگە ئێمە چۆن مامەڵە لەگەڵ ئەم مناڵانە بکەین سەرەتا وەکو خێزان پێویستە خێزان خۆی قبوڵی حاڵەتی مناڵەکەی بکات چونکە هەتا قبوڵی حاڵەتی مناڵەکەی نەکات ناتوانێت پرۆگرام و ڕاهێنانەکان لەسەر مناڵەکەی پەیڕەو بکە بۆیە هەنێک جار ئێمە وەکو مامۆستایان ڕووبەڕووی ئەو گرفتە دەبینەوە خێزان قبوڵی حاڵەتی مناڵەکەی ناکات یعنی. پێی عەیبە کە مناڵەکەی خاوەن پێداویستی تایبەتە لە کاتێکا شتێکی زۆر زۆر ئاساییە لەبەرەوەی لە ئێستا چەند پرۆگرام و ڕاهێنانێکی زۆر زۆر باشمان هەیە بووی کە مناڵەکەی بەرەو پێش بچێت سوود ببینێ بۆیە سەرەتا دەبێت خێزان قبوڵی حاڵەتەکە بکە و هەروها پێویستە ژینگەیەکی سەلامەت بۆ ئەم مناڵانە بڕەخسێنین چۆن ئەم ژینگەیە بڕەخسێنین بۆ نمونە ئەگەر لە چوارچێوەی خێزان خێزانەکەدا لە ماڵەوە بێت ژوورێکی تایبەت بە مناڵەکە بۆ ڕاهێنانکردن و شیاندن پەیڕەو بکرێت، ئەو کەرەستە و هۆکاری فێرکاریانی کە هەیە بۆ مناڵەکە دەستەبەر بکرێت بۆ ئەوەی کە لایەنی ئەو توانستانەی کە بۆ مناڵەکە هەیە گرفتی تیا هەیە سوود ببینێ و بەرەو پێش بچێ. و هەروەها لە ڕووی کۆمەڵگەشەوە کۆمەڵگە چۆن یعنی مامەڵە لەگەڵ ئەم کەسانە بکە بەڕاستی زۆر زۆر گرنگە کە ئێمە بە شێوازێکی وا سەیری ئەم کەسانە بکەین کە جیاواز نین یعنی لە ڕووی ئەوەی کە هەمومان خاوەنی مافی ژیانین و خاوەنی ئەوەین کە لێهاتووەکانی ژیانی ڕۆژانە فێر ببین و هەروەها ئەمانیش وەکو هەر کەسێکی ئاسایی ئەتوانن زۆ زۆر شت بکەن زۆ زۆر شت فێر ببن و داهێنان بکەن کە نمونەشمان زۆرە بۆ کەسە سەرکەوتووەکان ینی لە سلێمانیا بۆ نمونە زۆر بەڕێز دانیار تاها کە بڕاندی تایبەت بەخۆی هەیە چەند شتێکی تایبەت دروست دەکات لە ڕێگەی کاری دەستیەوە گۆزە و کەلوپەلی ناوماڵ و ئەم پێداویستیانە دروست دەکات کە بەڕاستی کەسێکی داون سیندرۆم و هەروەها کەسێکی لێهاتوو دەستڕەنگینە ئەمانە پێمان ئەڵێن کە کەسانی خاوەن پێداویستی تایبەت خاوەنی بەهرە و لێهاتوویی تایبەتمەند بە خۆیانن یعنی هەر وەکو کەسی ئاسایی ئەتوانن فێر ببن و داهێنان بکەن و زۆر زۆر شتی جیاواز تاقی بکەنەوە و هەروەها پێویستە ئێمە بە شێوازێک مامەڵە لەگەڵ ئەم کەسانەیە بکەین کە خۆشەویستی و ڕێز بۆ ئەم کەسانە فەراهەم بکەین و وا بکەین کە بە شێوازێک خۆیان نەبینن کە جیاواز بن لە کۆمەڵگە بەڵکو لە کۆتاییە ئێمە هەمومان یەکسانین ئەتوانین فێر ببین و داهێنان بکەین و زۆر زۆر شتی جوان بکەین. باشە ئەو پرسیارە بکەین ئایا منداڵی خاوەن پێداویستی تایبەت بە ڕاهێنان، بە هاوکاری کردنی، بردنی بۆ ئەو شوێنانەی کە تایبەتە بە خۆی، ئەو ژینگەی بۆ بڕەخسێت کە گرنگە بۆ منداڵە، ئەتوانێ ببێتەوە بە منداڵێک کە مامەڵەیەکی ئاسایی بکات لە ژیانی ڕۆژانەیا؟ بەڵێ، ڕاهێنان کردن و پڕۆگرامەکانی پەروەردەی تایبەت زۆر زۆر سوود بە مناڵی خاوەن پێداویستی تایبەت ئەگەیەنێت، تەنانەت ئەتوانین بڵێین کە زۆر زۆر بەرەو پێش ئەچێت ئەگەر بێت و کە ڕاهێنانەکان بە شێوازێک بن لەگەڵ ئاست و تێگەیشتنی مناڵەکە بگونجێت واتە ڕاهێنانێک نەبێت کە قورس بێت بۆ توانای مناڵەکە چکۆ ئێمە چەند ئاستێکمان هەیە لە کاتی حاڵەتی مناڵەکە هەمانە ئاستی مناڵەکە زۆر سوکە زۆر باش بەرەو پێش ئەچێ زۆر باش ڕاهێنانەکان ئەنجام ئەدا هەمانە مامناوەندە کاتێکی زیاتری ئەوێ ئەم مناڵە بۆ ئەوی کە ڕاهێنانەکان فێر بێ و هەمانە ئاستەکەی قورسە لەوانەیە بە سێ مانگ بە چوار مانگ ڕاهێنانەکان فێر ببێت کە بەڕاستی ئەمە سەبر و تەحەمولێکی زۆر باشی ئەوێت پێویستە مامۆستای پەروەردەی تایبەت سوور بێت لەسەر ئەو ئامانجەی کە دای ئەنێت و هەروەها یعنی کۆڵ نەدات چونکە بەڕاستی یەکێک لە تایبەتمەندەکانی مامۆستای پەروەردەی تایبەت ئەوەیە کە لە کارەکەیدا ینی ئەو ئامانجەی بۆ مناڵەکەی دایناوە سوود ینی سوور بێ لەسەر ئەوەی کە دای ئەنێ لەبەر ئەوی هەنێک جار لەوانەیە بە دوو مانگ یەک ئامانجی بۆ بێدی بێت یانی لەوانەیە بە دوو مانگ مناڵەکە ئینجا فێری دانشتن بێ ئینجا فێری دەستشتن بێ کە من خۆم کەیسم هەبووە حاڵەتەکەی قورس بووە بە سێ مانگ ئینجا فێری دەستشتن بووە بە تەواوەتی یعنی ئەبێ مامۆستای پەروەردەی تایبەت زۆ زۆر پشوو درێژ بێت و هەروەها سەبرێکی زۆ زۆر باشی هەبێت لەگەڵ مناڵانی خاوەن پێداویستی تایبەتە چونکە حاڵەتەکان فەرق ئەکات و ئاستی تێگەیشتنی مناڵەکە فەرق ئەکات لە کاتی پرۆسەی ڕاهێنان کردنە و ئەگەر بین بڵێن کەسانی خاوەن پێداویستی تایبەت چاک ئەبن و ئایا وەکو کەسی ئاساییان لێتەوە نەخێر چاک نابنەوە وەکو من و تۆیان لێ نایەتەوە ئاسایی بەڵام زۆر زۆر باش بەرەو پێش ئەچن لە ڕێگەی پرۆگرامەکان و ئەو شێواز و پرۆگرامە جیهانیانەی کە مامۆستای پەروەردەی تایبەت بۆ مناڵی خاوەن پێداویستی تایبەتەکەی دانێ ئێستا ئێمە لە سنتەرەکانە چەند پرۆگرامێک بەکارهێنین بۆ نمونە پرۆگرامی PECS بەکارهێنین یاخۆ پرۆگرامی Lovaas یاخۆ پرۆگرامی تیجیان پرۆگرامی تر Son-Rise کە پرۆگرامی Son-Rise پرۆگرامێکە کاتێک مامۆستای پەروەردەی تایبەت هەماهەنگیەکە لەگەڵ مناڵی لەگەڵ خێزانی مناڵە خاوەن پێداویستیەکەی تایبەتەکەیە کە ئەو ڕاهێنانانەی لە سەنتەر پێی ئەنجامەدرێ لە ماڵەوە خێزانەکە پێی دووبارە بکاتەوە ماوەیەک و کاتێکی زیاتر بۆی پرۆسەکە زیاتر سەرکەوتوو بێت و هەروها بەرەو پێشچوونەکە لە مناڵەکەدا زیاتر ڕووبدات. باش ئەگەر بینە سەر ژێرخانی پەروەردەی تایبەت و هەم لە حکومەتەوە بیگرە تاکو کەرتی تایبەت ئێمە لە ساڵی 2025 این هەر بەڕاست ژێرخانێکی وا زانستی و پتە و تۆکمە و. هاوچەرخ لەگەڵ جیهانی ئەوروپی و ڕۆژئاوا هەیە لێرە بۆ بۆ ئەم منداڵانە بۆ ئەم کەسانە لە ڕووی مەنهەجەوە لە ڕووی مامۆستاوە لە هەموو ڕووەکانەوە ژێرخانەکە چۆن ئەبینی تۆ؟ من وەکو باوەڕی خۆم لە کوردستانە بە گشتی کەمێک ینی بەرەو پێشتونی پێوە چۆ بەڵام ئەوکو ئەوە نییە کە بڵێن زۆر ئاستی طموحانە بەڵێ لە ئاستی طموحانیە و هەروەها ئەو باشە نییە کە بڵێن زۆر زۆر باشە لە چاو وڵاتانی دەرەوە بەڵام سواز بۆ خوا ئەوەی کە من ئەیبینم لە سەنتەرەکانە زۆر بە شێوازێکی باش مامەڵە لەگەڵ مناڵانی خاوەن پێداویستی تایبەت ئەکرێ و هەروەها ئەو ڕاهێنان و پرۆگرامە جیهانیانە بەکارهێنرێت کە لە دەروی وڵات بەکارێنێ لە هەمان کاتە لە سەنتەرەکانی کوردستانیش بۆ شێوەیە. بەڵام ئەو ژینگەی لەوێ بۆیان ئەڕەخسێنرێ ئەتوانرێت لێرە ئەو ژینگەیە بڕەخسێنرێت لە هەموو ڕووەکانەوە؟ بێگومان نەخێر لەوێ زۆر زۆر جیاوازترە وەک بە بەراورد بە ئێرە لەبەر ئەوەی کە لەوێ چەند تایبەتمەندیەک و هەروەها چەند ژینگەیەکی تایبەت بە خۆیان هەیە باشتر و گونجاوتر ڕەخساوە بەڵام لێرە بەڕاستی بەداخەوە ئەو بەرەو پێشچوون و تۆکمەیی پێوە دیار نییە. یانی خۆزگە بکرابا هەر لە تەمەنی باخچەوە کە مناڵ ئەچێتە باخچەی ساوایان مەنهەجێکی تایبەت بۆ ئەم مناڵانە پەیڕەو بکرێت کە باس لە شێواز و مامەڵەکردن لەگەڵ مناڵانی خاوەن پێداویستی تایبەت بکرێت بۆی کە مناڵەکانمان هەر لە تەمەنێکی زۆوە ئاشنا بن بە ڕێکار و بنەماکانی پەروەردەی تایبەت بۆی کە ڕۆژانە کاتێک مناڵێکی خاوەن پێداویستی تایبەت دەبینێت نابینایەک یاخود نابیستێک ئەبینێت شێوازێکی نامۆ نەبێت بۆی، بەڵکو لە مێشکیدا چەسپا بێت کە وەری گرتبێت کە ئەمانە کەسانی خاوەن پێداویستی تایبەتن پێویستیان بە ڕێز و خۆشەویستی و مامەڵەی دروست و تایبەت هەیە و هەروەها پێویستە ئێمە لە خۆمانەوە دەست پێ بکەین بۆ ئەوەی کە گرنگی بدەین بەم کەسانە لە ژینگە و دەوروبەری خۆمانەوە. زۆر باشە ئەو ڕاهێنانانەی کە لە سەنتەرەکانا ئەدرێن بەم منداڵانە چین چی لە خۆ ئەگرێت و باست لەوە کرد یانی هەم هەم مامۆستاکە هەم خێزان ئەبێ زۆر هاوکاری ئەم منداڵە بن لە کاتێکا زانین ڕاهێنانەکان قورسن باست لەوە کرد هەیە بە چەند مانگێک ڕەنگە فێری دەستشتنێک ببێت. بەڵێ ئەو ڕاهێنانەی کە لە سەنتەرەکانە دەستەبەر دەکرێن ڕاهێنانەکانن لە ڕێگەی چەند توانستێکەوەی بۆ نمونە مناڵمان هەیە لە توانستی زمانەوانیە لاوازە ئێمە ڕاهێنانی زمانەوانی پێ ئەەکەین چۆن؟ بۆنمونە مناڵەکە وشەی دایە و بابە ناتوانێت بڵێ، ئێمە لە ڕێگەی چەند تەکنیک و چەند پڕۆگرامێکەوە مناڵەکە فێر ئەکەین بۆ ئەوی کە پەرە بە لایەن و زمانەوانی ئەم مناڵە بدەین لە سەنتەرەکانە. یاخود مناڵمان هەیە لە توانستی درککردن و تەرکیزا لاوازە، ئێمە چەند ڕاهێنانێکی گرنگی بۆ دائەنین کە تەرکیز و درککردنی ئەم مناڵە بەرەو پێش بچێت، زۆر باش تەشەنە بکات و سوود ببینێ. یاخود ڕاهێنانی ماسولکەی ورد و ماسولکەی گەورەمان هەیە کە ماسولکەی ورد دەست و پەنجەکان ئەگرێتەوە مناڵمان هەیە گرفتیان هەیە لەم لایەنەدا یاخود ماسولکەی گەورە کە مناڵمان هەیە لە پەلەکانی قاچیا گرفتی هەیە ئێمە چەند ڕاهێنانێکی گرنگی بۆ دائەنین بۆی کە بەرەو پێش بچێت و سوود ببینێ و هەروەها ڕاهێنانی ئەکادیمی بۆ نمونە مناڵمان هەیە گەشتوێتە ئەوەی کە لەلایەنی زمانەوانیەوە لەلایەنی تەرکیز و درکردنەوە زۆر باش بەرەو پێش چووە ئێمە ئامادەیکەین بۆ مەکتەب ڕاهێنانی ئەکادیمی پێ ئەکەین چۆن بۆ نمونە هەر وەکو کەسێکی ئاسایی پیتەکانی فێر ئەکەین پیتە کوردیەکان یاخود پیتە ئینگلیزیەکان یاخود دوایتر و هەنگاو بە هەنگاو بەرەو وشە و لە دوای پیتەکان بڕگە ببورن دواتر وشە و ڕستە فێری مناڵەکەی دەکەین واتە بەم شێوەیە ئێمە ڕاهێنانەکان دادەنێین یاخود ڕاهێنانمان هەیە لە پەرەپێدانی توانستی کۆمەڵایەتی مناڵمان هەیە گرفتی هەیە لە لایەنی کۆمەڵایەتیە یعنی ناتوانێت بە باشی پەیوەندی کۆمەڵایەتی دروست بکات لەگەڵ دەوروبەرەکەیدا ئێمە تێکەڵاو بە هاوڕێکانی دەکەین ڕاهێنانی یاریکردنی بۆ دانین لەگەڵ مناڵەکانە یاخود چەند ڕاهێنانێکی تری بۆ دائەنێن بۆی کە مناڵەکە فێری ئەو بێت کە تێکەڵاو بێت لە کۆمەڵگەدا یاخود دەیبینە هەفتانە یاخو مانگانە دەیبینە شوێنە گشتیەکان چۆن مامەڵە بکات لە کاتێک کە ئەچێتە مزگەوت یاخود ئەچێتە بازاڕ یاخود ئەچێتە پارکێک بۆی کە ئەم مناڵەکە ڕابێت و فێر ببێت لە سەر ئەم تەکنیک و شێوازانە ئەمانە بە شێوازێکی گشتی ئەو ڕاهێنانانە بوون کە لە سنتەرەکانە ئێمە وەکو مامۆستایانی پەروەردەی تایبەت پەیڕەوی دەکەین. باش ئێمە کۆمەڵگەیەکی موسڵمانین بە شانازیەوە پێشەوەی لە ڕووی زانستی و ئەکادیمیەوە ئەم پەروەردەی تایبەتە بێتە ئێرە وتی مرۆڤایەتی هەیە کەسانی خاوەن پێداویستی تایبەت کەم تا زۆر هەبوون یعنی ئێمە گەر بگەڕینەوە بۆ باو و باپیران و کەسە نزیکانی خۆمان لە ناو عایلە و خزم و کەس و کار و گەڕەک و شارەکەمان ئەم خەڵکانە هەبووە هەر بەڕاست ئەم background ە ئاینیە تا چەند هاوکار و یارمەتیدەر بووە؟ بۆ ئەوەی کە ئێمە زۆر باشتر و جوانتر ڕێک و پێکانەتر مامەڵە لەگەڵ نابینایەک، نابیستێک، خاوەن پێداویستیەکی تایبەت، منداڵێک بکەین، ئەم پاڵنەرە دینیە چەند فاکتەر بووە بە ڕەئی تۆ؟ بەڕای من زۆر زۆر کاریگەری هەیە سوپاس بۆ خوای گەورە کە ئێمە موسڵمانین و هەروەها لە کۆمەڵگایەکی موسڵمانە پەروەردە بووین بەڕاستی یعنی لایەنی دین زۆر زۆر کاریگەری هەیە بۆ ئەم مناڵانە لەبەرئەوەی کە ینی بۆ نمونە هەمانە لە دەروی وڵات ینی لەبەروی کە ئەوان لە مسوڵ لە دینە جیاوازن لە ئێمەوە یعنی بە شێوازێک مامەڵە لەگەڵ کەسان ئەکەن ینی وەکو ئێرە نییە بەڕاستی ئێمە لەبەر ئەوەی کە موسڵمانین سوپاس بۆ خوای گەورە زۆر زۆر باش لە ڕووی لایەنی ڕێز و خۆشەویستیەوە ڕێز لەم کەسانە ئەگیرێت لەبەروی کە بەڕاستی کەسانی خاوەن پێداویستی تایبەت شایانی خۆیانەوە هەروەها مافی خۆیانە کە ئێمە ڕێزیان لێ بگرین سپاس بۆ خوای گەورە لە کوردستانە زۆر زۆر ینی ئەم بەرەو پێشچوونە هەیە و هەروەها لایەنی دین زۆر زۆر کاریگەری هەیە بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت. باشە مامۆستا ئەو گرفتانە چین کە بۆ بۆ منداڵانی خاوەن پێداویستی تایبەت دروست ئەبێ لە مامەڵە کردندا ئەو شتە هەڵانە چیە ئەو هەڵە باوانە چیە هەم خێزان ئەیکا بەرامبەر ئەم منداڵانە هەم منێک کە لە کۆمەڵگایام یان ڕەنگە بەرکەوتنێکم هەبێ لەگەڵ منداڵانە خزمم بێ یان تا لە دەرەوە ئەم ئەم منداڵە ببینم ئەو هەڵانە چین کە ئەیکەین بەرامبەر ئەم منداڵانە ڕەنگە عەزێتیان با ڕەنگە ئەم مامەڵە نادروست بێ پێی نەزانین یان وشیاریمان نەبێت. بەڵێ زۆر جار منداڵ خاوەن پێداویستی تایبەت ڕووبەڕووی ئەوە ئەبێتەوە کە لەوانەیە عەزێتیان بن لەلایەن هاوڕێکانیەوە یان لەوانەیە کە لە پۆلایە هاوڕەکانی قوبولی ئەوە نەکات کە ئەم مناڵە تایبەتە ینی هەنێک جار دوور ئەکەوێتەوە لە مناڵەکە ناوێت پەیوەندی دروست بکات لەگەڵ ینی مناڵە ئاسایەکە ناوێت پەیوەندی دروست بکات لەگەڵ مناڵە خاوەن پێداویستی تایبەتەکەیە بەڵکو ینی بە شێوازێک سیریەکە کە ئەمە جیاواز و نامۆیە ینی هەنێک جار ڕووبەڕووی ئەم گیروگرفتانە ئەبێتەوە مناڵەکە یاخود مناڵە ئاساییەکە ئەترسێت یانی من خێزان هەبوو پەیوەندی پێوە کردوم وتێتی مناڵەکەم مناڵێکی ئاسایی بووە ناچێتەوە باخچەی ساوایان لەبەرەوەی مناڵێکی خاوەن پێداویستی تایبەتی لێیە ئەمە ئەمە گەڕێتەوە بۆچی ئەمە گەڕێتەوە بۆی کە ئەو ژینگەیی کە ئەم مناڵەی لێ پەروەردە بووە یاخود ئەو مامۆستانی کە لە باخچەکەدا وانە بە مناڵانە ئەڵێنەوە کارێکی بەو شێوەیان نەکردووە کە مناڵەکە تێبگەیەندرێت کە ئەم مناڵانە خاوەن پێداویستی تایبەتن پێویستە ئێمە بە شێوازێک سەیریان بکەین و مامەڵەیان لەگەڵا بکەین مامەڵەیەکی دروست و گونجاویان لەگەڵا بکەین یعنی بۆیە زۆر جار مناڵ زۆر زۆر کاریگەرە یعنی بۆی کە پەیوەندی دروست بکات لەگەڵ مناڵەکە نایەوێت یعنی نەئەیەوێت پەیوەندی دروست بکات لەگەڵ مناڵە خاوەن پێداویستی تایبەتەکەیە و نەیەوێت هاوڕێیشی بێت یعنی ئەمە کاریگەری هەیە بەڕاستی زۆر زۆر گرفتە بۆ مناڵە خاوەن پێداویستی تایبەتەکە بۆیە هەنێک جار مناڵە خاوەن پێداویستی تایبەتەکەش بەتایبەت لەوانەی کە ئاستیان سووکە هەستی پێ ئەکەن یانی لەوانەیە دڵی لە خۆی دابمێنێت یاخود تووشی ئەوە بێت بێتاقەتیەک بێت بۆی ئەمە یەکێکە لە گرفتەکان ویکێکی تریش لە گرفتەکان لە ناو خێزانە هەیە بەڕاستی یعنی خێزان هەنێک جار پێی عیبە پێی شەرمە کە مناڵەکەی خاوەن پێداویستی تایبەتە چیەکات دەرگای ماڵەکەی قفڵە نەیباتە دەرەوە ناوەتا بیشانی خزمێک یاخود دۆستێکی ئەدا ینی کە بەڕاستی ئەمانە هەموو کارەساتن ینی بۆچی لەعنی هەر وەکو کەسێکی ئاسایی مناڵەکەت زۆر زۆر ئاسایی ئەتوانێت ژیان بکە فێر ببێ بگرە ئەسڵەن کەسانی خاوەن پێداویستی تایبەت لە بەشێک لە حاڵەتەکانە زیرەکیان بەرزترە لە کەسانی ئاسایی بۆ نمونە ئێمە شڵەژانی شەبەنگی ئۆتیزممان هەیە یان ئەوەتا زیرەکە یان زۆر زۆر زیرەکە یەعنی بەڕاستی من حاڵەتم هەبووە ئەوەنە زیرەک بووە ئەوەنە بە باشی درکی بە شتەکان کردووە هەنێک جار بۆ فێڵی لە من کردووە یعنی بە جدی زۆر زۆر زیرەکن بۆیە هیچ بای من داوا لە هەموو خێزانە بەڕێزەکان ئەەکەم هیچ پێیان عیبە نەبێت هیچ پێیان شەرم نەبێت کاتێک مناڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە بۆچی شەرم بێ ینی زۆر زۆر ئاساییە ئێمە پرۆگرام و تایبەتمان هەیە شێوازی تایبەتمان هەیە بۆی کە لەگەڵ ئەم مناڵانەیە ڕفتار بکەین و هەروەها گرفتێکی تر خێزان هەنێک جار ئەڵێ مناڵەکەم بەرەو پێش ناچێت لە سەنتەرەکانە بۆچی لەبەرئەوەی ڕاهێنانەکان لە ماڵەوە بە مناڵەکەی دووبارە ناکاتەوە بۆی پێویستە مامۆستا و خێزان پەیوەندیکی تۆکمەیان هەبێت لە نێوان یەکە ئەم ڕاهێنانانە لە ماڵەوە بە مناڵەکەی دووبارە بکەنەوە چونکە ڕاستە مامۆستای پەروەردەی تایبەت کۆڵەکەی بوارەکەیە کۆڵەکەی پرۆسەکەیە بەڵام ئەتوانم بڵێم دایک و باوکەکە بڕبڕەی پشتی پرۆسەکەن. کاتە بێ هەردوولا پشوو درێژیان ئەبێ هەبێ. هەردوولا زۆ زۆر هاوکار بن. مامۆستا چەند ماندوو بێ ئەبێ خێزان دووقات ماندوو بێ لەبەرەوەی چوار سەعات لەوانەیە شەش سەعات بگرە ئەگەر زۆر بڕوا دە سەعات لای مامۆستاکە بێ ما باقی 14 سەعاتەکەی تر لای خێزانەکەیە بۆیە زۆ زۆر گرنگە خێزان هاوکاری مامۆستای پەروەردەی تایبەت بێت لە سەرکەوتنی پرۆسەی پەروەردەی تایبەتە. باشە ئەگەر من دوا پرسیاری خۆم بکەم چۆن ئەوترێ شاعیر ئەدیب، ئەوانەی کە لەو بوارەیا. قەڵەمیان بە بڕشتە ئەڵێن هەستیان ناسکە. ئەگەر وا دابنێین کەسانی خاوەن پێداویستی تایبەت، منداڵانی خاوەن پێداویستی تایبەت هەستیان ناسک بێ زووتر شعور بەو شتانە بکەن کە بەرامبەریان ئەکرێ. جەنابت وەکو مامۆستایەکی پەروەردەی تایبەت ئەو بابەتانە چین کە مامەڵەیەکی ناتەندروستن، مامەڵەیەکی ناپێویستن کە نابێت چ مناڵ بەرامبەر مناڵی خاوەن پێداویستی تایبەت چ گەورەکان بیکەن کە زۆر کاریگەری لەسەر مناڵی خاوەن پێداویستی تایبەت جێهێڵێ. بەڵێ زۆر زۆر گرنگە کە ئێمە بە شێوازێک مامەڵیان لەگەڵا بکەین کە شعور و هەستی ئەم مناڵانە بریندار نەکەین بە تایبەت لە لایەنی مناڵ کە مناڵ بە شێوازێک پەروەردە بکەین هەموو ئەو بن مامەڵە و شێوازە دروستانە هەیە بۆ مناڵەکەی ڕوون بکەینەوە بۆیە گرنگە بۆ نمونە کاتێک مناڵێک ئەبینین مناڵێکی ئاسایی نابێت ناو و ناتۆرە و شێوازێکی ناشرین لەم مناڵانە بڕەخسێنێت بۆ نمونە کاتێک کەسێکی نابینا ئەبینێت لەگەڵ ڕێزما پێی نەڵێت ئەمە کەسێکی کوێرە یاخود کەسێکی نابیست ئەبینێ پێی بڵێت ئەمە لاڵە یان ناگۆ یان بەم شێوازە بەڵێ کەڕە بەڵکو ئێمە چەند وشەیەکی دروستترمان هەیە بۆ لە جێوەی کە بە کەسێکی نابیست بڵێ کەڕوڵاڵ پێ بڵێن نابیست و ناگۆ یاخود بە کەسێکی نابینا مناڵەکە وا فێر بکرێت بوترێت پێی بوترێت کوێر ینی بە مناڵەکە بەڵکو بە پێچوانە و شەڕ دروستەکە بە مناڵەکە فێر بکەین پێی بوترێت نابینا بەڵکو ینی بە جۆرێک مناڵەکان پەروەردە بکەین لەسەر شێوازی وشە زانستی و وشە فەرمیەکان کە بۆ مناڵەکان شیاون و هەروەها ناو و ناتۆرە لە مناڵەکان نەدەن بۆ نمونە کاتێک مناڵێکی خاوەن پێداویستی تایبەت ئەبینین لە ڕووی جەستەییەوە قاچ و شتی تۆزێک کەمێک شێواوە پێی نەڵێن ئەمە شەل و شێواو یان شتێکە بەڵکو ناوە زانستیەکە بۆ ئەم مناڵانە فێر بکەین کێشەی جوڵیان هەیە ئەم مناڵانە بۆیە زۆ زۆر گرنگە لە خێزان و ژینگەی خۆمانەوە مناڵەکانمان وا پەروەردە بکەین پەروەردەیەکی دروست لەگەڵ مناڵانی خاوەن پێداویستی تایبەتا بکەن کە بەڕاستی ئەمە زۆ زۆر زەرورە. هەروەها کەسانی ئاسایش یعنی کەسانی پێگەیشتوو مامەڵەیەکی شێوازێکی تایبەت لەگەڵ ئەم مناڵانەیە بکەن کە بۆ نمونە هەنێک جار قسەیەک نەکەن کە ئەم مناڵە درکی پێ بکات کە کاریگەری بکاتە سەر بیرکردنەوە فکری ئەم مناڵە لەبەرەوەی مناڵ مێشکی وەک لاپەڕێکی سپی وایە ئێمە زانای دەروونشیکاری ئەلفرێد فرۆیدمان هەیە کە دەڵێت مناڵ هەر شتێک بوێت دەتوانیت وەک لێی دروست کەیت لەبەرەوەی مێشکی وەک لاپەڕێکی سپی وایە بۆ نمونە دەتوانی ئەم مناڵە بکەی بە ئەندازیار بیکەی بە شەڕانگێز بیکەی بە سەرباز بیکەی بە دکتۆر یعنی مناڵ هەر شتێکت بوێ دەتوانی لێی دروست بکەیت و پەروەردەی بکەی بۆیە زۆر زۆر گرنگە کە ئێمە وا بکەین فکری مناڵەکانمان پەرە پێ بدەین و گرنگیان پێ بدەین لەسەر شێوازێکی گرنگ و مامەڵەیەکی دروست بۆ ئەم منداڵە خاوەن پێداویستیە تایبەتانە. دەست خۆش بێ یاخوا ئێمە ئەم تەوەرانەمان تەنها بۆ ئەو کەسانە نییە کە خاوەن پێداویستی تایبەتیان هەیە، بەڵکو بۆ هەموو کۆمەڵگایە، هەر یەکێکمان بەرپرسیارەتیمان هەیە لە مامەڵەکردن لەگەڵ ئەم منداڵانە. سپاس بۆ زانیاریەکان، بە هیوای ئەوەی گەیشتبێت گەیشتبێتە جێی خۆی و ئێمە سپاسی بەڕێزتان ئەکەین کە لەگەڵمانا بوون لەم تەوەرە. سپاس بۆ خاتوو دیازیز مامۆستای پەروەردەی تایبەت.